بەڵابەڕێزانی ساش پەیوەست بە خۆپیشاندانەکانی پارێزگای بەسرە و کۆبوونەوەی ئەنجومەنی نوێنەرانی عێراق تایبەت بەو بابەتە دەچینە لای پەیامبەرمان زیاد ئیسماعیل لە شاری بەغداد لە هۆڵی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە بەغدادەوە لەگەڵمانایە زیادەم کاتت باش دوا زانیاریمان بەیتێ سەبارەت بە دانیشتنی ئەنجومەنی نوێنەرانی عێراق و ئەو هەوڵانەی کە حکومەتی عێراق و ئەو بەڵێنانەی کە بە خۆپیشاندانەکانی بەسرە دەدەن زانیاری زیاتر لای تۆیە فەرموو بەڵێ زیران وەکو بڕیار بوو دانیشتنێکی نائاسایی دەست پێ بکات ئەم کەمێک پێشئێستا دانیشتنەکە دەستی پێکرد حەیدەر عەبادی سەرۆک ئەنجومەنی وەزیرانی عێراق هاتە ناو باڵەخانەی پەرلەمان هەروەها پارێزگاری بەسرە بە هەمان شێوە ئەویش ئامادەیە لێرە ئێستا 180 پەرلەمانتار لە نێو هۆڵەکەدان بۆ ئەوەی تاوتوێی ڕووداوەکانی بەسرا بکەن بەتایبەت دوای ئەوەی کە سوتانی کۆمەڵێک با بڵێن بارەگای حیزبی هەروەها خوستخانەی ئێران بۆیە ئەم بابەتە تا دێت زیاتر تەشەنە دەکات بۆ بینینی ڕێگەچارەیەک یان دانانی ڕێگەچارەیەک بۆ کێشەکانی بەسرە ئەمڕۆ پەرلەمان دانیشتنێکی نائاسایی کرد جگە لەوەش دەمەوە بڵێم کە باز لەوە دەکرێت کە ئەم سەرۆکی بە تەمەندترین یان بە تەمەندترین پەرلەمانتار کە سەرۆکایەتی ئەم دانیشتنە ئەمڕۆ دەکات هەندێک لە پەرلەمانتاران پێیان وایە کە بەپێی یاسا ناتوانێت سەرۆکایەتی ئەم دانیشتنە بکات لەسەر ئەم بابەتە میوانێکم لەلایە دکتۆر ئارام لەسەر ئەم بابەتە دەیدوێن دکتۆرم کاتت باش دکتۆر ئەمە تا چەند یاساییە کە دانیشتنی ئاسایی ببەستێت لە کاتێکدا هێشتا سەرۆکی ئەنجومەنی نوێنەران هەڵنەبژێردراوە بڕاستی شلای دستوری و دانیشتنە ئەڤروکە ئەت بیتن یا دستوری نەبیتن چونکو لگۆر مادە 54 دستوری عێراقی تەمەندترین کەس سەرۆکی پەرلەمانی یان سەرۆکی تەمەند ناو پەرلەمانیدا ئەبتنێ مافی هەندێ هەی ناڤن ئەندامە بخینیت و سیندا یاسایی بخینیت و دەرگەهێ خۆ کاندیدکردنێ ڤەکەتن بۆ سەرۆکی پەرلەمانی و ژێگرتنە هەردوو ژێگرێت ویلی ئەڤروکە کۆمبۆنامە ئەلڤیرێ ژە بۆ هەندێ پشتەڤانیە بۆ خۆپیشاندەرن بەسرا و مافن وایان ڕەوا هەر جهەگیل عێراقی سیتەم لێبێتەکردن ئەم وەک نینەرن کوردستانی ئەڤروکە بێتن پشتەڤانیە هەمیوان جهابگێنەڤێ سیتەم لێتەکردن ئەو جهە چ ئەمبار بیتن چ بەسرا بیتن چونکو کوردستانی گەلێک جارە ستەم ئەل خەلکی مەیە کوردستانی هاتیەکردن و خەلکێکی دیبارەڤانی ژێنەکردی ئەم ئەڤێت وی کەلتوری بشکەین و ئەم دەست پێشخەربین بۆ ڤێ چەندێ دا سوباهی وەختێ ئەم ژی داخوازە مافن خۆیان ڕەوا دکەین داخوازە مافێ گەلی کوردستان دەکەین خەلکێکی دژی وەکی هەواڵ و وەکی دۆستل گەلمە بەرەڤانیش ڤان مافا بکاتن دکتۆر ئارام وەکو دەزانن کۆیە تۆ باران کراوە لەلایەن کۆماری ئیسلامی ئێرانەوە ئێوە بەنیازن ئەمڕۆ ئەم بابەتە بۆ ڕوژێن لێنێ پەرلەمانی عێراقی بڕاستی ئەڤ بابەتە دەستپێکە ئەم هاتین بەرنامەی کاریدا نەبووە کۆ ئەم تاوتوێ بکەین بەلێ دڤێتن ئەم کار سەرچەندێ چەندێ بکەین کۆ وەزارەتا دەرڤە یا عێراقێ بانگەشا باڵیۆزی ئیرانێ بکەتن و نەڕازی بوونە عێراقی دیار بکەتن سەبارەت ڤێ چەندێ چونکو ئەڤە پێشێلکردنە سەروەریا عێراقێ و ناچی بیتن پێ هیچ شێوەیەکی ئەڤان زێدەگاڤیا ئەڤێن ئیران دکەتن سەر ئاخە هەرێمە کوردستانێ کۆ ئەو ژی بەشەکە ئیش سەروەریا عێراقێ دڤێتن ئەڤروکە وەزارەتا دەرڤە عێراقی ئەپڕۆلێ خۆ ڕابیتن و ڤێ چەندێ ڕەت بکەتەڤە و تۆندی ئیدانە ڤێ چەندێ بکەتن تا ئێستا فراکسیۆنی پارتی دیموکراتی کوردستان لە پەرلەمانی عێراقی هیچ بەیاننامەیەکی دەرکردو یان لە بەرنامەتاندایە بەیاننامەک بۆ ئیدانەکردنی ئەمە یان پەیامێکتان هەبێ بۆ بەڵێ سوپاس بۆ زیاد ئیسماعیل پەیامبەرمان لە شاری بەغداد